بەهۆی ناڕەزایی هاندەران لە بارودۆخی خراپی یاریگای دووەمی یانەکەی یانەی پێشمەرگەی سلێمانی بە فەرمی یاریەکانی ئەم وەرزەی خولی یانە پلەیەکەکانی گواستەوە یاریگای سلێمانی و لە یاریەکانی هەفتەی سێیەمی خولی تۆپی پێی یانە پلەیەکەکان لەو یاریگایە میوانداری یانەی شەهیدانی کرد. گێمی یەکەم یاری زانانی یانەی پێشمەرگا باشتر دەرکەوتن و دوای چەند هێرشێک دیار عەلی ناسراو بەحمکە توانی گۆڵی پێشکەوتن لە خولەکی 16 تۆمار کات. گێمی دووەم یانەی شەهیدان توانی هاوبەشی پێشمەرگە بکات لە کۆنترۆڵکردنی یاریەکە کە ئەم گێمە ئاستی هەردوویانە لە یەکەوە نزیک بوو. خولەکی 68 یانەی پێشمەرگەی سلێمانی لای ڕاستی یاریگاوە هێرشێکی بردو دواجار دیار عەلی یاریزانی لێهاتوو یانەکە توانی گۆڵی دووەمی خۆی و یانەکەی پێ تۆمار کات. دوای ئەم گۆڵە یاریزانانی یانەی شەهیدان هێرشەکانیان بۆ سەر گۆڵی تیپی میواندار چڕ کردەوە. ئەوە بوو لە یەکێک لەو هێرشانەدا ناوبژیوان فیکەی پەنالتی لێدا و ئارام مەحموود بە سەرکەوتووی لێدانەکەی جێبەجێ کرد و ئەنجامی یاریەکەی کەم کردەوە. پێشتاوبوونی یاریەکەش بە سێ خولەک و بەهۆی توندوتیژییەوە ناوبژیوان سیداد ئەحمەدی یاریزانی یانەی پێشمەرگەی سلێمانی بە کارتی سوور کردە دەرەوە و بەوەژ یانەی میوان تا کۆتایی یاریەکە هەوڵی زۆریدا بە هێرشەکانی ئەنجامی یاریەکە یەکسان بکاتەوە. بەڵام دواجار پێشمەرگە سێ خاڵی یاریەکەی بە زەحمەت دەستەبەر کرد. لەبەر ئەوەی کە ئێمە تەنها دە ڕۆژێک مابوو بۆ کەوت نەخۆ ئامادەکردن بەهۆی زروفی مادی و ئیمکانیاتەوە کەمێ درنگ خۆمان ئامادەکرد و تا ئێستا ئاستێکی خراپمان نەهێنا و پشت بەخوا کەوێ سەسکەی خۆمان و ئەتوانم برێم ئەمڕۆ نەمانتوانی ئاستێکی باش پیشان بدەین. ناگرفت یاریگانی یەکەی لە یاریگارە خۆشەکانی کوردستان یاریگای سلێمانی بەڵام باری دەرونی یاریزانەکانمان تەواو نەبوو. هەولی هەرچۆنێک هەولی ئەوماندا کەسی خاڵی یاریەکە بەدەست بێنین. لە دوای شکستەکەی یاری هەفتەی پێش و یانەی پێشمەرگەی سلێمانی لە میاریەدا توانی دووەم برنەوە لە خولی ئەمساڵ بەدەست بێنێت و بە کۆکردنەوەی 6 خاڵ پلەی دووەمی کۆمەڵەکەی بگرێت. بڕیاری شاهەفتەی داهاتوو یاری دێربی شاری سلێمانی بەرامبەر بەیانەی ئاشتی هاوشاری ئەنجام بدات. یادگار محەممەد، کوردستان 24، سلێمانی.